جنک لە تورکیا تێر و پڕی لە مێردەکەیە بە تیرۆکی نان دارکاری کردووە سەر و چاوی شکاند. دواییش گازی لێگرتووە، دەمودانی گیر کردووە لە بنباڵ و لامل و ژێر ناوکی. کابرا لە بندەستیا هەڵهات، ئەم ژنە بەڵایە بە کەس ناگیرێ. بە دوای مێردەکەیە چووە پەلاماریاوە دیسانگرتوویەتی. خۆیاوە بەسەریا ویستویەتی هەناسەی لێ ببڕێ بێکەس کوژی بکە. پیاوەکە هاوارێکی لێبەرز بووتەوە کەس نەبووە فریایکەوێ. غیرەت گرتوویەتی بە هەموو قوەتی خۆی لەژێر دەستی ژنەکەیە خۆی ڕاپسکاندووە بە ڕاکردن. لە قادرمەی شوقەوە گەیشتووەتە سەر جادە لای پۆلیس. بە پۆلیسی وتووە ئابڕووم چوو لەگە ڕەک ژنەکەم لێمەیە. پۆلیسی بردە سەر میراڵی ژنی. هەتا بیترسێنن ئیتر لێی نەیە. میرال ئەوانیشی دەرکرد. پێیوتن ئەم پیاوەی من هێڕە. ئەم جارە بیهێننەوە دیسان تێرەی کوتم. دەرکەوتووە ئەم ژنە سەری تەواو نییە. نەخۆشی دەرونی هەیە لە خۆیەوە لە خەڵگایە. ئەم پیاوە بە گریانەوە پەیوەندی بە پۆلیسەوە کرد و گوتی فریام کەون. ژنەکەم تێی هەڵداوم و لە ماڵ دەری کردو. ئێرە پارێزگای بورسەیە لە تورکیا. زەنور ئەو پیاوەیە کە ژنەکەی شەوی ڕابردوو بە تیرۆک لێی داوە. ئەم شەویش دوای دارکاریەکی زۆر گازی لێگرتووە و برینداری کردووە. ئێستاش دەڵێ ئەو مێردەم ناوێتەوە. بۆچی وای لێ کردویت؟ دڵپیسی و شتی هیچ. سەرەتا پۆلیس وایان زانی گاڵتەیە، بەڵام زەنور گوتی بڕۆن ژنەکەم ببینن ئینجا تێدەگەن. مێرال بە جگەرەی دەستیەوە هاتە دەرەوە و بەسەر پۆلیسەکاندا قیڕاندی و دەری کردن. چی بوو پێم بڵێن؟ ئارام بە. ئارامبوونی چی؟ من ئێوەم خۆش ناوێ، نەتوانی پارێزگاری لە من بکەن. پۆلیس دەستی بە لێکۆڵینەوە لە ڕووداوەکە کرد و دەرکەوت مێرال کێشەی دەرونی هەیە. جاری دووەم بە تیمێکی فراوانترەوە. مێرال دەستگیر کرا و پەلکێشی بنکەی پۆلیس کرا. کۆسار عوسمان ڕووداو. سپاس کە بینەرمان بوو.